باس لە ئەسیلەی میتێرم دەکەین ئەوش گرنگە یەکەم پرسیار زی فلاوینگ ترانسەکشن هاپنت ئەم کردارانەی خۆیان ڕوویدا سکێل تریدینگ واتە کۆمپانیای بازرگانی تریدینگ کۆمپانی ئین مەی 2014 لە فرست مەی لە یەکی پێنج سکێلینگ ستارتد بزنس ویز کاش 40,000 کاش ئین بانک 10,000 فارنیچەر 15,000 کاپیتال نییە چی دەکەین ئەم سیانە کۆ دەکەینەوە کاپیتال دەرەچێت لێرە نۆتی پێیبل ئەکاونت پێیبل نییە کەم بکەینەوە یەکسەر چەند دەرچوو لە کاپیتالە دەنێن عملیای دووەم ئۆن مەی باوت واتە کرین پرچێز گودس فرۆم ئاسو ئێمە هەشتمان کرد لە ئاسو بای 35,000 دلار بای کاش ئەن پێی کارتت 40 دلار ترانسپۆرتەشن 80 دلار چی دەکەین 3500 کوچل کۆ 80 دەنووسین پرچێز کاش ئۆن 5 مەی پێنجی پێنجی سۆڵ چشتمان فرۆشتە هیوای بەقارەز 43,000 دەنووسین 43,000 مادام فرۆشتنە ئەکاونت ڕسیبڵ هیوا دەبێت سێڵ گودس کرێدت دوای دەی پێنج ریتێرن واتە گەڕانەوە ریتێرن سێڵ فرۆم هیوا باش 650 دلار مانگران دیدەکتت فرۆم هیس ئەکاونت لە حسابی ئەو کەم دەکەینەوە مادام لێرە هیوا نووسرامان ئەکاونت ڕسیبڵ سێڵ ئێستاش دەکەین قاعدەکە عەکس دەکەینەوە دەنووسین ریتێرن سێڵ لە خوار دەنووسین ئەکاونت ڕسیبڵ ئەوە لێرە هەیە تەبعان لێرە دەبینن کاشو کاشین بانکو فرنیچر 15,000 کوب کوا 65,000 کپیتال کۆست ئۆف پۆرچێز بنساوی ئاسایاگەدار بە یەکسانە پرایس ئۆف پۆرچێز پلاس ئێکسپێنسس ئۆف پۆرچێز کۆ دەکەینەوە 3500 پرایس پۆرچێزە 40 کارتەجە 40 برگا 80 بۆە 2620 ئاگەدار بە لە حاسیبەی بە جوانی بنووسە دوو جار لێک بدەوە بۆ ئەوەی غەڵەت نەکەین کە لە حاسیبەی نەخلی وەرەقە دەکەی جار هەیە ژمارە غەڵەت دەبی بووە ئیرۆر ئەکاونتینگمان خوێن ئەمە غەڵەتانە نەکەین بۆچەند پرچێز گودس دێبێت 3620 بای تو کاش بۆ چکە هەموو کاتێک کرین کاشمان کەم دەبین دواترشتمان فرۆشتە هیوای بای 43,000 43,000 ئەکاونت ڕسیبڵ هیوا سێڵ گودس 43,000 هیوا بای 650 دلار گەڕاندەوە ریتێرن سێڵ 650 ئەکاونت ڕسیبڵ دەبێتە کرێدت چکە بوو گەڕانەوەیە یاخود کاتێک پارە بدەن یان بگەڕێتەوە ئەوکات پارەکە ئەکاونت ڕسیبڵ کەم دەبێتن دەبێتە کرێدت بەخۆی ئەکاونت ڕسیبڵ ئەسڵ دێبتە بەڵام کە قەرزەکە داوا نامێنێت قەرزەکە دەکەینە کرێدت بێ ئۆن مەی ریتێرنمان باس کرد دوای هەفتەی مانگ پرچێز گوتمان کڕینە نەوارس کۆمپانی کڕینە بای 45,000 ئۆن ئەکاونت چ دەکەن لێرە بای تێرمس بە مەرج ئەگەر دوای دە ڕۆژ پارە گەڕاندەوە ستا دوو داشکەن ئەگەر بووە 20 ڕۆژ ستا یەک داشکەن ئەگەر بووە 30 ڕۆژ هیچ دیسکاونتێک نییە ئاگەدار بن ئەگە بووە دە ڕۆژ ستا دوو داشکانە ئەگە بووە دە ڕۆژ ستا دوو داشکانە ئەگە بووە 20 ڕۆژ ستا یەک داشکانە ئەگە بووە 30 ڕۆژ نۆ دیسکاونت ئێن چ دەکەین لێرە یەکەم لەقایتی خۆمان دەکەین چی کڕینە لە کاتێک شتێک ئێمە دەکڕین ئەکاونت پێبڵە چ دەنووسین پرچێز گودس دێبێت ئەکاونت پێبڵ کرێدت دەبینن پرچێز دێبێت 4500 عەفوان ئەکاونت پێبڵ 4500 کرێدت باشە بزانین دوای چەند دۆ پارە گەڕاندەوە لە 25 مەی ستیلت فول پەیمێنت واتە هەموو پارەکەدا 45,000 بوو بای کاش ئۆف نەوار وەرە 25 هەفتەی مانگ تاکو 25 هەفتەی مانگ 18 مانگ 19 مانگ 20 مانگ 21 22 23 24 25 ڕێک دەکاتە 9 ڕۆژ کەواتە مادەم 9 ڕۆژە دیسکاونت ستا دووی بۆ دەکەین مەرج بکرد ئەگەر دوای دە ڕۆژگە پارە بگەڕێنەوە ستا دوو داشکانە چ دەکەین 4500 جارانی ستا دوو 90 دلار 4500 کە 90 دلار دەکاتە 4410 دلار نێت پەیمێنت واتە سافی ئەو پارە دەین ئەکاونت پێبڵ چەند بوو 4500 بوو لێرە کرێدت نەبوو بەلێ قەرزەکە داوە دەکەینە دێبن ئێستا قەرزەکە نەما بەڵام چۆن 4410 وەرمان گرت و 90 دلاریش دیسکاونت ڕسیڤد واتە لە دیسکاونت وەرمان گرت واتە دیسکاونتمان بۆ کرد ئێستا دەن چ دەکەین ئەوانە هەمووی دەکەینە تی ئەکاونت یەکەم جار پۆرچێز چەندە 3620 دواتر 4500 لە دێبێتە کوب کۆ بوو 8120 پۆرچێز ئەکاونت کێوە دەبەین دەبێن تریل بەڵانس کا پۆرچێز گودس ئەوەیە 8120
لا ديبت دواتر بو بانك بانك چنده ده هزارا هیچ بانکی تر هیا دبینن بانک هیا یک بانک هیا ده هزارا بانکی تر هیا بزانه نیه کواتا ل جنرال جورنال ده هزار ل ديبت دابنه ل گوتاش هر ده هزارا ده هزار درشتن او ده هزارا حسابی بانک دبینه او بانک ده هزار ديبت دواتر دین جنرال هایی که بو کاش کاش چنده بچنده گرن کاشه بالا چنده چلو زار لشونه لساندری ساندری واده دیبت اوه چلو زار دیبت دواتر ورا زنین کاشه گیتر اوه کاش چنده 3620 لا کردید 3620 لا کردید دوائی هشتانده گرن کاش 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 اوه کاش 4410 لا کردید سانا 4410 لا کردید دیبت و کردید اکان کودک اینو یرا 4000 یرا 8030 جاواز اکا چنده 31907 او کاش دیبت چکا دیبت گورت را بویا لطیر بالانسیش کاش هر لدیبت 3000 31907 لدیبت دادن این چکا کاشو بانگمان همو کاش دیبت گورت را هر با دیبتش درشتن پرچیز گودز فرنیچر اوان هموی دیبتن اکاونت پیبل کردیتا اگه دار با ایرانیا کپیتال کردیتا اکاونت پیبل دیبت داره چی سیل کردیتا ریترن سیل دیبتا بزانا سیل کردیتا بخوی بلام ریترن سیل دیبتا دیبت دیسکاونت رسیبت کردیتا دیبت لکوتایش دا یکسان دار بچی بم شیوازا با ماستار بم شیوازا که رکو پیک ناوی کمپانیا بابا دکا تریل بالانسا تاریخ که 31/5/2014 هم شتانه بو ماموستا بنو سا بجوان نمبر دو جار سجار هم سر حل بکه سبه بزانه لامتحان چون باش دبی کواتا تی اکاون فیر بوینه ما تی اکاون کپیتال بکه 65 داره لکردت هر 65 دار دا بن لیرو او 65 داره دا بینه تریل بالانسی او کپیتال 65 دار لیره ایت مشکل دنیا پیشو پاشکه ایت مشکل دنیا میمویه انجام اکن لیکسان دار بجید دیسکاون نوات لاره لکردت هر لنوات لکردت دا بنیم بالانسا کش نوات لاره ریترن سیل 650 دلاره لدیبت لشت لدیبت دادنی اکاون رسیبل 4300 دیبت دار 2650 ریترن بو بو کردت اکاون رسیبل 4300 کم 650 3650 دیبت بالانس اکاون رسیبل کتمن دیبت 3650 دبینه دیبت استا اولا کودا کنوا اولا اش کودا کنوا شیستونو سدونوش شیستونو سدونو دلار درچو اما بسیار یکم بولا بسیاری میترم ایدی خومان کرد پوست واده تی اکاون دواتر پریپیر تریل بالانس من درست کرد دین دواکاری بسیار دوام if you have the information asset machine falcon construction cost of machine چل زاره واتا کرینکا چل زاره بالانس اکومول دیبرسیشن بس چوار زاره and if you new that there with two option اما اگر بزانین اگر بزانین if you know اگر بزانین دو اپشن تیه دو اختیار تیه اختیار یکم the falcon company sold machine به 18000 بکاش اگر ام آمیره به 18000 بفروشین was the company exchange machine یا خود اگر شتکه بگورین with a new one وانتر اگر آمیره کی نویتر value اکا چنده 21000 چند پاره بدین 6000 واضحة؟ امرادة واسمك دقا بسيارك بخينه باشا كبسيارك تبال تیک داشت ما بسته کجا؟ آمریک من کریبو قدیم 4000 دیپرسیشن اگر 24000 جاری کم اگر آمریک بفروشیم به 18000 چرا دادن؟ یا خود اگر بگورن با آمریکی 21000 و 6000ش پاره بدین دین چی دکه؟ نکام جار بوک والیو یکسان کاست آف اسیت ماچین کمی بالانسی اکشوال دیپرسیشن کاست کجا؟ 4000 اکومولا دیپرسیشن چند در؟ 24000 چند در چون؟ 16000
Profit loss بزنی قطعا جای خود زرره. Selling price minus book value. Selling price چنده بودم به 18 هزار بفروشیم. سرکه چنده؟ 16 هزاره. 2000 موجبه هم سالبه؟ موجبه. که موجب در چو واتا profit هم. که سالب در چو loss هم. دینا entry. Buy secondary. 18 هزار کاش بو چون که فروشتن پاره هرمان گرد. اکمول دپرسیشنش گفتمان همون که دیبتای 24 هزار. حساب 24 و 18 20 و 30 38 42 هزار لیره چکا 42 هزار سولت مچین بچند من فروش بچه رزاره اگر بچه رزاره بفروشی که کسته که چه رزاره اگر کست مچین نک سولت مچین کست مچین چه رزار پروفیت جمع پروفیت کردیتا لوز دیوید اگر لوز باید دهاتا لیره بلا مادم قازانچ من کرد من موجب درچو پروفیت اون سولت مچین 2000 دلار عملیه دوام اگر گوری نوا بود چه دکه این؟ بوگ والیو 16 هزاره لیره در من نه پیس نه گدر بین جاره که دیگه لیره چیز هزار کم بیسوچار با 16 هزار باشا بوگ والیو 16 هزاره هستم لوس پروفیت لوس اکسچنج مچین پروفیت اور لوس قازان چه خود زرار گوری نوای امریکا والیو اف نیو اسید نرخی اسید نوی سیاره نوی نه شده که تر کمی بوگ والیو اور money paid or received یاخد او پاره ای که داوه یا ورمان گرتی لیره چه 6000 من دایا value new asset چنده 21000 لپسیار دایا 16000 چه book value پاره من دایا ورمان گرتی 6000 پاره من دایا کب که و دک 16 زایدن 6 22000 کم 21000 21000 کم 22000 سالب هزار مادم سالب درچو لگوری نوای ضرر مانه اگر بفروشین باشتره بویا بریاد دین بفروشین باشتره چه دکین نیو مچین همون کاد گوتمان دی بتا 21000 با 21000 دکرنده اکومولیت همون کاد دی بتا لوسکا چنده هزاره استا 21 و 24 چلو پنج زایدن یک چلوشش زار دبید لای لیره چلوشش زار دبیدین اولد مچین چل زاره آمری قدیمه که ویا یکم جماره دابو اولد مچین چل زار یکم جماره یکم کس که دابو آمری قدیمه کاشین بانگ اپاره کر ایمز دین دفع دکن چم پاره دین شش زار بویا لا خال دونرد پید اگر آمریکا بگورین آمری نوی به 21 زاره بید با 6000 بدهید که پاره بدهید گفت من کاش دبیتا کرد او کاش بوا کرد آمری قدیم چنده؟ 40000 40 زدن 6 46000 اوه تو سندری اوه کرد ده لدیبت چه های؟ آمری نوی های 21000 اکومولیتش 24000 لوس اکسچینجش 1000 اوش وکو اسیلی میترم سیار یکم سیار دوام اما چوارمین ویدیو بو قناغی یک ویدیوی که تر ماوه او آخر ویدیوه لا فیسبوک لا یوتیوب تتوانن نامه بنیرن هب سیارکتان هبو رخنیکتان هبو شتیکتان هبو تینه گشتم زور طبیعیه من دیمه خط تماشای نامه دکم و قپاده کم زور لخط نامینم هر وانده اولامی نامه و شتیکانی ایوه ببینم لهر کلیه یک بین لهر شوین یک مکعب ویدیو ده بینم محاسبش بن اما آمادین ولامی ایوه بدینا به هیوای اوی لئیم تیگه اشت بن و سودک بو همون لایک همید.